ناسیاری خۆمانە بۆ باوەڕتە بی تەقیا لە سەقفی مەرزەی دەیە. ئەوجا لە بەدرین گۆ بەرنامەکەش با پەم بەش لە خۆم دەم بە شبرە خۆم خۆشەویست کەم. ئەمساڵ بەهۆی بارانبارینەوە وەرزی هاوین دواکەوت، بەڵام گەرماکە هەر لە ڕێگایە، ئەگەر باران و تەزرە و لافاو کێشەی هەبێ بۆ ئۆتۆمبێلەکانمان ئەوا ڕێک گەرما دوژمنی ئۆتۆمبێلەکانمانە. بۆ ئەوەی لە ناوەڕاستی شەقامێکدا لە پلەی گەرمی 45 سیلیزی تووشی کێشە نەبی و هەروەها پەکت نەکەوێ و ئۆتۆمبێلەکە دوور بێ لە سووتان، ئەوا لەگەڵم بن بۆ ئەوەی لە دەمی شارەزایانی ئۆتۆمبێلەوە گوێمان لێ بێت و بزانین چ ڕێنماییەکیان هەیە بۆ شۆفێران لە وەرزی هاوین. لەگەڵم بن. وەستا ئەوە هاوین هات سیارەکەشم هی نایە من لە هاوینان یانی یەکەم شت کە شۆفێر بیکا چ باشە بکە باشە لە بۆی هات سیارەکەی نەسووتێتن کورە پەچ نەکەوی لە گەرمایە لە تڕاڤلایتی. بەخودای تەمەشاکە بەڕێزەکەم یەکەمین شت کە سایەق زۆر زۆر پێویستە بیکا وەکو لە بۆ مەوزوعی ئاگر چەرخ سپرا ها دەبین لەکن کابرا لەکنەمە ئیش دەکا دەرێ زەحمەت نەبێ و سپرای ببەمەوە پەمپەکەم گشت پێ لە مارێ کاکە پەمپە ئیش پێ وەڵا لە موبەڕیدەی دەم کاکە بی بەخۆ سپرایەکە چییە لە بیر دەکا بینتە خوارێ ناو سیارەکەی ناو سیارەکەی بەجدێلی کە ناو سیارەکەی بەجێشتە و کابرایە برینەری کە زەوی مە ئێستا مەزانە فێنکە هیچ سارەکە و مەسومەوە فێنک نەبووە. کابرا ناو سەیارەی بەزی دێلیتن لەبیر دەکا. ناسیاری خۆمانە بۆ باوەڕتە بی تەقیا لە سەقفی مەرزەی دایە. ئەوتە مێردی پلچ ئەو زەلامەیە. لە سەقفی مەرزەی دایە مەرزێ سەقفی ئەوەندە کون کردیە. بەخۆم نمونە دیتیتم نەک برێمەوە. یان چەرخێک دادەنێ دەبتە هۆی ئاگری کاکە. ڕمبەی دێ. یان هەیە دەبینی کابرا جامی پێوە دایە وەڵا بۆنی لە خۆم دەدەم. ئەتۆ بۆنی لە خۆت دەی هەر وەکۆ سپرایە عین عادیسەی بۆنەکەش لە بۆ تەنگە نەفەس لە بۆ ڕەبۆت لە بۆ زۆر شتی. جا ئێستا ئەو چەرخە یاخود ئەو بەخاخات و کابرای ئیشی خۆی معەتەڕ لە هەمووی نسیبەتر معەتەڕە. ئەم سەر سیارەی خۆم هینا گوتم ها چاوەچ بە سیارەی خۆشم دا دا بخشێنینەوە بە سای بەرنامەکە سیارەکەش لۆ تێستکەین جوانە نانا بەرنامەکەتان جوانە بەس بە ها بزانین چ شتێک خەتەریاتی زیاتر دەبێت دەچین بە سەر چاو فەرموو ئەها هەر بۆ نمونە هەر لۆ نمونە بەسیترین شت ئا تەمەشاکە ئەو مەغەتەڕە هەتا ڕادەک لێرەش بی باشترە ئەو محەتەڕە تا ڕادەک لێرە بی ڕۆژ لی نەدا ئەو محەتەڕە تا ڕادەک لێرە بی ڕۆژ لی نەدا هێشتان باشترە بەڵام تووە ئەلێرە دانایە ها ئەوە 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 سپرایە بۆنی دەشبولی خۆش دەکا ئەوە باوەڕتەبی ئەوەندە دەرمانە کوالێتەکەی تێداویت کە غازە ئەویت کە غازە وەرە ئێستا لێگەڕێ تۆزە ئا لە بن زامی پشتەوە دانێ هەر زۆر خەتەرە لە بن زامی گەرمیەکە دەبتە دوو پلەی گەرمی لەبەر هەر زۆر نسیبەتە لە بن زامی دانێ ڕۆژ لێ بدا لە بن زامی دانێ باوەڕتەبی ئێرەی بۆق دەکا ئێرە ئەزا زۆر زارەما بە خۆمان تێستمان کردە قۆدی سپرای بەخی زۆر زار دەچوینە ئەو دەشتە هەلۆ خۆشی خۆمان سپرای بەخمان دەبرد بە بەتاری نەک بە پڕی باوەڕتەبی ئەو سەرە تۆزە قوڕمان لێدا دەما هێشتا سە ئاگری بەخوای دەتەقی دەنجی تفەنجی زۆر زۆر کمە لە چاو دەنجوەی هەر زۆر زۆر نسیبەتە ئەوە بەڵام ئێستا لۆ نمونە کاکە مەعەتەڕێک لە مارێ کاکە لە خۆت دەو لەسەر مێزەکەی بەزبێ لۆ دەینە ناو سیارەکەی سازستانانم بەخۆم پێمە پێشەوەی دەچێت تەعزیەک شتەک احتیاجە بۆ ئەمە بۆنی سناعە ناخۆشە تا پێمان بکرێ خۆمان دەگۆڕین بەڵام ناو سیارە پێمان دوو پەم لە خۆمان دەین احتیاجە دادەنێ جوخ بەڵام هاوینە هە زۆر نسیبەتە ها دەبینی سیارە ئاگر دەگریتن ئاگرەکە ئەوهانیە بەڵام کە دەگاتە بۆڕی تەبریدی غازەکە دەتەقی ئاگرەکە دەبتە شەشەندە غازەکە زۆر نسیبەتە ها غاز تەبریدەکە نا کابرا یەک واری شۆتەکە بەڵام بە غاز تەبرید بۆڕی تەبرید دەکەی خۆوەندە ئاگرەکە یەک واری هانیە بەڵام خۆ غازی تەبریدی کە تەقی ئاگرەکەی لێ دەبتە زۆر ئاگر ڕەحمەتت لێبی بزەبت ئەوهایە ناوەڵا برا زۆر زۆر خەتەرە چەرخ محەتەڕ سپرای بەغ سپرای ژەنگ سپرای دەشبولی ئێ بەڕێزەکەمە توش دەرێ دوکانی محەتەڕ دێ ئەوە چییە ئەوە عەلا ئەساس ئێ باش ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ کەنتۆرتان نیە لە مارەوان لە ماردانی گەرم نەبوو لە بەهندی هێشتا قەینا هێشتا ڕێی دەستێ بە زۆرە ئەوەی لۆ تێستی لەبن ئەو جامەی پشتەوە دانێ یان لەسەر جامی ئێرە دادەنێن سیارەکەی نیو سەعات لە بە ڕۆژێ ڕاگرە بڕۆ بزان دەیری دەزێ سپرایەکەی مادەش نیکلە گەرمی وەردەگری زۆر نسیبەتە زۆر ئەوجا لە بەدرین گۆ بەرنامەکەش با پەم بەش لە خۆم دەم بە شبرە خۆم خۆشەویستکەم ئەوە تەواو وایە ڕەحمەتتان لێبی. لەبارەی تەبریتی تەبریتی سیارەی هاوینان شۆفێر زۆر کێشەی لەگەڵ تەبریتی هەیە وەکو کە لە ترافلایت ڕادۆستی بەڵێ ینی. ڕاستەوخۆ بیەوێت تەبریتەکەی پێکا خراپ نییە یاخود لە ڕۆیشتنێ پێکاتن؟ بە قورحان تەمەشاکە ئامۆزا جان ئەوە دەمینێتەوە سەرچی یەکەم جا quality بەنزینمان لە تو بەنزینێک چا شتێ دابی لە ڕۆیشتنێش دەنا لە ڕۆیشتنێ تو تەبرید وا پێ ئەو سەیارە تۆماتیک دەکا ها دەکوژێتەوە پێ دەبتەوەش عین ئەوە وەکو ئەوە وایە ئەتوو برین بیکوژێنیەوە پێکەوە هیچ تاس هیچ فەرقی نییە. هیچ فەرقی نیە داینایە دیکو تۆماتیک دەکا تۆماتیک نەکارو کۆمپرێسەرە دەتەقی وەکو سەلازێ مارێ بزەبت کە بوزی زیاد گرت ساربوو کۆمپرێسەر لەوێ فەسڵ دەکا بوزەکە تەواوە هەوایەکە لێدا بوزەکە تاوە دیسان کۆمپرێسەر پێ دەتەوە ئەزات و لە سرعەتی لە داخیلی پێت لێنایەوە ئەسکا لە چی نییە. ئێمە ڕێنمایەکان لە لای وەستایە کارەباتەکە wireman ەکە یعنی ڕێنمایی باش پێدان لەسەر ئەوەی کە نابێ spray لە ناو ئۆتۆمبیل بێ لە بابەتی هەڵکردنی تەبرید لە بابەتی یانی ڕۆیشتن و هەروەها خێرایی. ئێستا هاتووین بۆ ئەوەی بزانین کەوا جگە لەمانە یانی چۆن بتوانین بۆیەی ئۆتۆمبیلەکەمان ڕەنگەکەی وەکو خۆی بمێنێت یانی ئەو ڕۆژە کە پلەی گەرمیەکەی زۆر بێ لێی بداتن یانی چۆن چۆنی بە تازەی بهێلینەوە. با بچینە لای وەستا عومەر کە لێرەیە کاری بۆیەکردنی ئۆتۆمبیل دەکاتن. ماندوو نەبی. سەلامەت بی. ئازیزی. چاوت مازەکەم. سەلامەت بی ئاخوا. وەستا عومەر ئەوە هاوینە. بەرێ گیان. ئەمن وچ بڵێ دەستەکم بە سەیارەی خۆم داهینایە و شۆفێرانیش هەموو هاوینان خۆیان ئامادە دەکەن دەستەچ بە سەیارەیان دادەینن. بەرێ. لە بابەتی بۆیەکە یانی چۆن بە تازەی بیهێڵنەوە لەبەر کە تیشکی خۆر لی دەداتن بۆیەکە تاوەکو ڕەنگی کاڵ نەبێتەوە. تێک دەستەوە. بزەبت. ئەوجە دەزانی چیە ئەگەر سبوخە ئەسلی بی ئەگەر سبوخە ئەسلی بی بە هیچ نوعیش تێک ناسیتن. ئەگەر سبغ عادی بی بەشی دوو ماش دەکات سبغ ئەسلی بی بەشی دوو سا سێ ساری دەکاتن. ئەگە ئەسلی بی. ئەسلی بی ئا چونکە سبغ عادیش هەیە سبغ ئەسلیش هەیە هەندە سبغ هەیە ئێستا لەبەر ڕۆژ گەرما بی دنیا هەیە سبغی تێک خاصە ڕەش گەرمە زۆر سارە ڕەش لەگەڵ سارە سپی زۆر فەرقی هەیە. سارە ڕەش. سارە ڕەش زۆر گەرمترە و زۆر ناخۆشترە لە سارەی سپی و silver و تەکسی ئەوان باشترە. یانی ئەگەر سەیارەکە ڕەش بیتن هەم گەرمیەکە زیاتر پێ دەکەی هەم سبوغەکەشی تێک دەچیتن. سبوغەش تێک دەچی معنی لە زۆری معنی لە 170 سبوغی تێک دەچیتن. سەیارە. بەرێ تێک دەچیتن. سەیارەش هەیە سپیش هەیە دەبینی ئەو توێتە قەدیمەکان یان سپێدن کۆرۆسیدە ئەوانە قەدیمون دەبتۆ پەلک فڕە دەدا هەمووی هەوە لە شەریکە سبوغی عادیە. لە شەریکە. هەر لە شەریکە سبوغی عادیە. معنی سەیارە هەیە سەکەیە. تەمەشاوەکەیەکە بیلادیە بەس هەموو قان قان بوویتە تێک چووە ڕۆیە لەگەر بە ئاوە چی یان بڕە کەوە دەبی تێک دەچی بیلادیشە. ئەدی داپۆشینی سەیارەش باش نییە لۆچێ بەرێ وەڵا با با بالضبط دنیا گەرم بیتن ساری داپۆشی باشترە هەلە بە ناوی ناوی گەرم دەقورێت تێک دەچی ئەدی. جامکردنەوەش دەور دەبینی. یەقی جامی بکەیەوە ئەگەر سپرەک بۆنێک ناو ساری بی زۆر خەتەرە. بەخوای ئەمن تشی وام زانیە سفرە ناو تەقیە هەر سەرزامی هەر سەرزامی شکاندیە سبوغ تێکدایە سبوغ هیچ سبوغ دەشتێنی ئەری زۆر تاسی لە سبوغی ناکە ئەگەر سبوغ ئەسلی بی زۆر تاسی لە سبوغی ناکە سبوغ ئەسلی بی و هاوینانش لە یەک شەشی باشە لۆمە دەبینە بە دستانان دەتانی یەک دەعامی سبوخی دستانە دستانە بەرە هاوینان قەناعەت بکە شەش دەعامی دەتانی سبوخی لەبەرەوەی گەرمایە گەرما و ڕۆژەکەش درێژە ڕۆژگەش درێژە دستانە ها ئیشک نابی بە ئەوەی پێکەت تێک چوو تەڕ بوو ئەوە لێ بەس هاوینان لە ژۆر هەلک لە سبوو خەوتەوە هیچ مشکلێ لە دە دەقەوازێ بێ و کابراتیان برێ خوا حافیز بەس دستانان ئەتو دیوران لێ بکە هەتا مەغربی کابرا ناتانی بڕوا خاصە ئەگە باران بێ احتمال لە سارە بەجێ بێری. ئەوە ئەوەش هەیە ئەو کاریگەریەشی بەڵێ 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 ئاوێ یعنی دەتوانین بڵێین سبوخ هەتا برێ تەنگ دەبی لە هاوینان. لە هاوینان سبوخ هەیە دەسوتێ معنی سبوخ وا پێدەم هەند ئەوەی silver هەیە سیاری silver هەیە نەوە سیارە و سەدەفیانە هەیە لەگەڵ ڕۆژی ئەوەندە لێدا تێک دەچی ئەو دەگەتە سەجە ڕۆژێک گەرمە و دەرەجە حەرارە 45 دەگاتە 50 ئەوە. دەستەکانت خۆش بی ئیدی با شۆفێران یانی ئەو ڕێنمایانەی تو وەربگرن کە ئۆتۆمبیلەکانیان هەتا پێیان بکرێ داب داب هەتا پێیان دەکرێ خاسن هاوینان داپۆشن. بەخێراتنی کەناڵی 964 دەکەین یاخۆ بەخێرێن سەرچاوە لەسەر بەرنامەی ڕێتان خستیان. تایە زەڕوریەتی یەکەم شتی سەیارەیە پێش هەموو شتی ڕحیەتی ئینسانی لەسرە. ئەو سا و شخصی ئەو سیارەی کە داژوە کە ساحبی سیارەکەیە سەفەرە جارۆ ئینسانە ڕێ ڕۆژانە کاری پێداویستی هەمومانە سەفەر دەکە پێ دەگەڕێ یانی هاتچۆیەکی لەسرە دەوامە ئیدی گەڕانە بەخۆی عادەتی تایە تایە لە بابەت لە کوالێت دەگۆڕێ بەخۆی چەند جۆرە بابەتەکمان هەیە زۆربەی دەوڵەت ئێستا دەوڵەتی هەموو جیهان تەبعیان هەیە بە بڕاندی شێواز زۆرە و دەگەڕێتەوە چەند سەرەکیی سەرەکی یعنی وەکو بڕاندی سەرەکی سین هەیە تایلەند هەیە کۆریا هەیە ڤێتنام هەیە یابان هەیە فەڕەنسی هەیە ئیتالی هەیە یعنی وەکو عام بڕاندەکان هەیە. باشە هی کام وڵات زۆر لێرە یانی دەگونجێ لەگەڵ کەشوهەوای ئێرە؟ بەخۆی عادەتیان عادەتیان وەکو کوالێت تایلەند ڤێتنام زۆر باشە تەڵەبیەکی زۆری لەسەرە یعنی سعرەکەشی باشە وەکو سعر کوالێتیشی بەرزە. باشە وەستا ئەو تایانە یعنی دەبێ هەوایەکانیان چەند ڕۆژ جارە گێج بکەن لایەک هەوای لە لایەک زیاتر بێ تووشی کێشەی ناکە شۆفێر تووش کێشە ناکە لە ڕۆشت بەخۆی هەوا پێویست ئینسان ینی سیارەی ئێستا زۆری زیرەکە لە شاشەی سیارەکەی پێشان دەدا کە گێچی هەوای تایەکانی چەندە عادەتیان ئەگەر تاکە بڕاند بێ کێشەی دروست ناکە وەکو عادەتیان سینیش خراپ نییە بڵێم هەرزەمی کەم برێم زۆر خراپە بەس ئیدی لە منافسەی بازاڕ یانی توجاڕەتیەت وەی لێ هاتووە کوالێتی نزم بووە وەکو تەقین هیچ تایەک ناتەقێ لەو گۆڕەی یعنی هەر چەندیش خراپ بێ سینە ناتەقێ بەس ئیدی دەگەڕێتەوە سە عمر تایە هەیە بە شەش مانگ لوز دەبێ یعنی نەخشی نامێنێ هیچ ئەوە دەگەڕێتەوە سە کوالێتی تایەکەی تایەکە ئەگەر لوز ببوو ئەوە دەبی بیگۆڕێ دەبی بگۆڕێ بەخۆی تایە عادەتیان ئەگەر وەکو ئەو کاگرەکەی ئەگەر نقطەی خلاصبوونی هەیە وەکو نمونەک ئەو تایە نقطەی خلاصبوونی هەیە ها لێرانەوە دیارە کە گەیشتەوە نقطەی دەبی بگۆڕدرێ یعنی ئەو ئاخر ئاخر حەدیتی لە خلاصبوونی تایەدا. ئەمە هەموو ئەو پشکنینانە بوو کە هەموو شۆفێرێک دەبێت لە وەرزی هاویندا و یاخود پێش هاتنی وەرزی هاوین بیکات. چەند کاتژمێرێک لە کاتی خۆت تەرخان بکە بۆ ئەو پشکنینانە. بۆ ئەوەی گیانی خۆت و ماڵ و منداڵەکەت سەلامەت بێ و دوور بی لە هەموو ڕووداوێک.